روهاتونت گوندی شیخ مصطفی لناوچی قرداخ میوانداری کسایتی کومالایتی و دیاری ناوچه کمان کردوه که ایو شیخ دلیره زور خوشحالون که لبرنامه کم میوان و بجداره بید که شیخ همویه بو پرسیاره دست بیب کم آیا برستان چون توانی و تانه لناویان ام همو گم سیاسی که سر کرده کن دش بیکن لبیر و راو ایدولوژه تو بیانی تسر یک سفری خوان و خودش وکو کسایتی که دیار و دوستی همویان لنی و راسی همو همو گم سیاسی بمینی تا من اوی خواهی گورو میره بان پیشکی زور بگرم و بخیرات نیستافی بی ام سی یکم که تشریفیان هنا و تا ایره و بسریان کردوینه تا و بخیر بین سر چاوان دیار کرد لسردمانی کونا لباو با پیران و که هاتو او پیوانی که قیادی حرکه کردیان کردو خویان هر نوع یک بوبن به پشتیوانی اشاعر و پیوانی اشاعر و عشیرتکانی کردستان بوا چه لترکیه، چه لایران، چه بتایبتی لکردستانی باشور هموی لسردستی پیوکانی ناوچکان خواهن نفوذ و بتواناکان توانی وانا که دژی دژمنکان راپر ایمش وکو خیزان با پیریشمان لسردمی شه محمو یکی اگو لفرمانده آزا و بیورکان که با دریجای شورشی شه محمو بجدار بوا حتا او روژه لمانی نیسانی 1931 شهید بوا پیش مرگ بوا و لدو عیشا ایمه هد در بدر بوین ام دیعاتان من سوتا و بدستی رجیم و باو کشمان او شره او باریک بجداری کردوا لگل باوکیا که عمری 16 سال بوا و که هاتو تا سر شورشی ایلول باوکم یکی گولوانه که تی خوی امام جلال نردویتی بدوایا و داوای لیا کردون که راپرنو دژی دژمنەکانی کورد بوەستنەوە و هەر کەسە لە ناوچەکەی خۆیەوە دەست پێبکا مەرکەزی شورتە و ناحیەکان بکەوێتە ژێر دەستی پێشمەرگەکانەوە باوکم لەو کاتەوە بەشدار بووە لە دوای ئەوەیش ئێمە بۆ خۆمان من و مامۆسا شێخ حەسەن کە برای گەورەمان بووە و کاک جەعفەر لە ساڵی 69 پێشمەرگە بووین هەتا ئەو کاتەی کە شۆڕش و لە دوایشا کۆمەڵی ڕەنجدەرانی کوردستان دروست بوو ئێمە ئەندام بووین لەو شانانە کە هەبووە ئەو کاتە و ئێمە هەمیشە لەگەڵ لەبەرەی گەل بووین و هەمیشە دژی داگیرکەران بووین دژی ئەو ڕژێمانە بووین کە میلەتەکەمانیان چەوسانوەتەوە ئەوە وا ئەگاتە سێ پشت ڕۆژێک لە ڕۆژان ئێمە لە خەتی دوژمن نەبووین و لەبەردەستیشیان نەبووین هەمیشە دژایەتی مان کردو وەکو بینم لە ڕەسمەکان کە لێرەش دانراوە لەگەڵ هەموو سەرکردەکانی وێنەت هەیە لەگەڵ هەموویان دانیشتی وابزانم بۆ بەشێکیان بۆ چارەسەرکردنی کۆمەڵێکی هێشەی پرسی کۆمەڵایەتی و سیاسی سەردەیانیان کردووە ئەمە چۆن توانی وتە ئەو کارە بکەی کە لەگەڵ هەموویان کۆ ببیتەوە لەگەڵ هەموویان باسی چارەسەرکردنی کێشە بکەی و خۆتش یعنی نەدەی بە تەرەفی لایەکیانە بۆی ئەم لایەیان لەگەڵت بن یان ئەو لایە دژت بن توانی وتە وەکو کەسایەتێکی کۆمەڵایەتی دیار لە نێوانی هەموویانە بمێنیتەوە و ئیش بۆ خەڵک و بۆ خەڵکی سنوورەکە بکەی من بۆ خۆم لە تا ساڵی 90 کە باوکم وەفاتی کردووە یەکێک بووم لە ئەندامەکانی کۆمەڵە وا پێشمەرگە بووم و دەربەدەری ئێران و ئەوانەمان هەموو بەسەر هاتووە دوای وەفاتی ئەو کە قەرار وایە لە عەشایریە کە بڵێن برا گەورەی خێزانەکە وەفاتەکە یەکێکی تر دانێن من ئەو کەسە بووم کە لە شوێنی باوکم بووم ئیتر وازم لە مەسائیلی حیزبایەتی هێناوە وەکو پیاوێکی عەشایر تەسەرفم کردووە بە یەک چاو سەیری هەموو حیزبەکانم کردووە و ئەو شەڕانەش کە لەبەینیانە بووە لەبینی پارتی و یەکێتی یا لەبینی یەکێتی و ئیسلامیەکانە من هەمیشە ماڵمان سەرکردایەتی ئەوانەی تیا بۆ ڕوانەشم کردوون و دەریشم کردوون لێرە و هەموو لە لای خەڵک مام جەلال و توێتی ماڵی شێخ بێر ماڵی ئەبو سوفیان ماڵی ئەبو سوفیانە هەر کەسێکی تێچێ پارێزراوە
بۆیە هەر کە زەماڵی ئێمە بوو بێ کەس دەستی بۆ نەهێناوە و ڕەوانەمان کردووە بە ڕێی خۆیەوە بۆ شوێنی خۆی. بۆیە هەموو سەرۆکی حیزبەکان و مەکتەبی سیاسیەکانیان هاتوونەتە ئێرە. ئەوزان بەشێکیان کە کێشەیانە بە یەکسەر هانا بۆ تۆیێنە. ئێمەش لە مەسائلی ئەشاعریەکە لە ڕاستیە چونکەم هەموویانە ئەناسین و وە دڵسۆزانەش پیانەڵێ، ئێمە وا بیرەکەینەوە خەڵک ئەم کاتە حیزبەکانی کوردستان پێویستیان بەوە هەیە کە کورد بن و پێشمەرگەی کورد بن. حیزب وەسیلەیە بۆ ئەوەی کە بتوانێت میلەتەکەی بگەێنێتە ئامانج. ئێمڕۆ ئێمە ئێستا دەوڵەتین. با سەیری سنوورەکەمان بکەین، خۆمان حکومڕانین لە ئەلفەوە تایە هەمووی بەدەست خۆمانە. بۆیە ئەمڕۆ واچاک بوو هەموویان تەبا و دەست لە ناو دەستی یەک بن بتوانن خزمەتی میلەتەکەمان بکەین. بەڵام بەداخێکی زۆرەوە نەیانتوانی و بەبەردەوامی کێشەیان هەیە و ئێمەمانانیش پێیانەوە ماندووە بینەوەندەی بتوانین هاوکاریانە بین بۆ کاری چاک و بۆ ئەوەی براکوژی جارێکی تر لە کوردستان دروست نەبێتەوە یەکدەنگ و یەکڕنگ بن بەرامبەری دوژمنەکان وردە وردە مافەنەتەوایەتیەکان خاڵ بە خاڵ لە سەردەستیانە جێبەجێ بکرێ فرسەتە ئەمڕۆ زلهێزەکان لەسەر ساحی کوردستانن گرەویان لەسەر ئێمەیە بۆ ئەوەی بزانن کە ئێمە ئەتوانین حکومداری خۆمان بکەین و مافی ئەوەمان هەیە کە نەک وەکو ئیقلیم حکومەتێکی سربەخۆ بین ئەلەمی خۆمانمان هەبێ بی سەلمێنین بۆیان کە بە درێژایی مێژوو غەدریان لێ کردوین ئێستا حەقا پاداشتی ئەوەمان بدەنەوە پشتگیریمان بکەن دەوڵەتێکمان بۆ دروست بکە. ساوزان نوێنەری زۆربەی وڵاتەکانش هاتوونەتە لە سەردانیان کردووی باسی سەربەخۆی کوردستان بۆ کردوون کە لەگەڵ جەنرال گارنەر کە لە دوای سەدام حاکمی عێراق بوو کە هاتووە لەگەڵ ئەو باسم کردووە لەگەڵ جەنرال ناپ باسم کردووە لەگەڵ نوێنەری قنسول و سەفیری ئینگلیس باسم کردووە. لە ئەتوانە بڵێم هیچ دەوڵەتەکان سەفیرەکانیان و قنسولەکانیان زۆریان هاتوونەتە ئاوایی من مەوزوعی کوردم بە تەواوی لەگەڵا باس کردوون کە ئێمە ناتوانین لەگەڵ حکومەتی عێراقی بژین و ئەوان برایەتی ئێمەیان قبول نییە. دوو جار ڕقیان لێمانە، جارێک کە سونین جارێک کە کوردین. بۆیە هەتا توانایان هەبێ لێمان قبول ناکەن و حەزەکەن شێردەستەی ئەوان بین. باشەوان ڕایان چی وە لە بۆ قسانی تۆ کە پشتگیری کورد ئەەکەن ئەوان نایکەن؟ ئەوان ئەڵێن ئێمە پشتگیری کوردەکەین نایەڵێ هیچی دەبێ، بەڵام جارێ زووە بۆ یعلانکردنی حکومەتی کوردی. نەود هۆکاری ئەو زووە چیە بۆ ئەڵێن زووە؟ وەڵاهی من خۆم بە تەسەوری خۆم واتە سەورەکەم ئەوان بە دوای بەرژەوەندی تایبەتی خۆیان ناگەڕێن و بە تایبەتی مەسلەی ئیقتیساد. ئەگەر ئێمە ڕێبکەوین و ئێمە دەوڵەتێکی کوردی بین لێرا و کێشەمان نەبێ و عێراقیش لە شوێنی خۆی بێ، ئەی ئەوان چۆن بێنە ناو خاکەکە و ئەی چۆن سەرۆت و سامانمان بەرن. لەبەرەوە من هەروایە بینم هەرڵێن جارێ ڕەنگە نەوتەکە هێشتا زۆری ماوێ بیانەوێت تەواو بێ ئەو سا نەوتەکەم ئەو شکەنی جا دەوڵەتمانە دێن. باشە، تۆ باسی ئەوەت کردوتت بە سێ پشت لە ناو کوردایەتی و حیزبایەتی و پێشمەرگایەتی و داخۆکی کردن بووینە لە مافی کورد. ئایا تۆ دوای ئەو ماوەی کە لە ساڵی نەوەتەوە وازە لە کاری سیاسی و حیزبی و حکومی هێناوە، ئایا هیچ بیرت لەوە نەکردوەتەوە بگەڕێیتەوە ناو کاری سیاسی و پۆست وەربگریت یاخود لە حکوومەتە کار بکەیت؟ وەڵاهی بەدڵنیایەوە ئێستا خۆیان هەموو وەزانن ئەگەر پۆستم وەربگرتایە کاتی خۆی کاگنەوشیروان هەوڵی زۆر لەگەڵدام، بەڵام من وتم ناتوانم. لەبەرەوە پێگەکەی من پێگەیکی ئەشاعریە و نابێ مولکی حیزبێ بم، ئەبێ مولکی میلەتەکەم بم. ئەمەوێ باسی ئەوم بۆ بکەی شێخ دلێر ئەم هەموو کارەی کردووە کە لە چی لە بواری ئەشاعری بڵێن چی لە بواری سیاسی بۆ ئاشکردنەوەی حیزبەکان بۆ دێکنزیکردنەوەی کەسایەتیەکان هەتا وەکو ئێستا دیارێکی لە کەسێک وەر نەگررتۆیان شتێکی لە کەسێک قوبڵ نەکردووە تەنە ئەم دەست پێش خەریت کردووە بۆ ئەوی کە ئیشی باش بۆ لێکنزیکردنەوەی حیزبەکان و کەسایەتیەکان بێت. وەڵای بەنیسبەتی دیاری و دیاری مۆرگرتووە کا کۆسرە جارێکا تاپڕێکی بۆ یەنابووم، کاگەر سەلان تاپڕێکی بۆ یەنابووم، دکتۆر بەرهەمیش هەر دیاری وەکو چەک بۆی هێناوم، بەڵام دیارەوانە دیاریە. ئینا من بۆ خۆم لە هیچ کەسێ دیاری وەرناگرم. جەنابی مامزەلال کە لێرە بوو هەر لە ماڵی خۆمان تەکلیفی کرد بۆ کۆمەڵێشت، هەمووی وتم هەمە تا زۆری پێ ناخۆش بوو.
برادریک لوانی که دانشته بون وقتیان ولای تو سیدی اما بوی دوای مام جلال که وقتی کشت مام دادی اوش تدابه تو کسی تو قبولی نه راسته که چی هدایتی که لگال سرکرده کرده کانه هیا ولایی اما لگالم سرکرده آنها مام جلال بلاین ل سالی شصت ویک و لگال باوکم که کلبوا و که هاتو تمنطقی خراخش و از آنم شصت دو بیه هاتو تا ایره و که تباقیشم پیش مرگبوا يعني أتوانم بلام ولاي مام جلال هر وقت يتشوبيتين وبتعيبتي أم صالانا مو صالك جارك سري لي إما داو هروكو برازاي خوي اعتباري بوكر بنو شو اشتيا كي كبير النشيط ولا قال مام جلال باس عن كرد بقصة عن لك يصير كرد بيه والله قصة ما نزور كردوا لقال مام جلال هر لوش كصال يوم اللي قال مام جلال باس عن كردوا تابي داويسي كاني خلق خلق شي بيويسه همون با باز کرد و بالا مامزلا قصی ورگرت و ایکر. تا بله این لسنوری خراخ هم که یه شی آومن ها بود تو من استاد من بکن با شخصی تداخلی تیار کرد و مسائلی اوی جوگای ام ناوچه ای ما موی جوگای سختوشتن لسر امری مامزلا هر هم ویکرا و با کاربای سرتاسری خراخو هی شونی تریشم پیو تو هموی با فرمانی مامزلا بود که کردیتی جاده و بانکان من لراستیا او کاتانا سعدی دزی وزیر بود هر چی جاده ای لقراخ کرده و اتوانم بلم کاکسات سعدی پرچیری کردوین و سرکی حکومتی جو کاتا پرچیری ایو کرد و باین آوتش کمان آوردن. باشه. باسی آن باب کیت مایک پیچش تا دیجنه که دروس کرد سردانی هم لعنه کند که باید زیاد لیگ نزیک ببنو ایش بکن بو آشت وای اتوانی باسی که او دیجنه آن باب کن چون لایکی باسی چی تان کرد. اما او یه نکانه لعاهی پیاو عشایر کان جاری وابو گیشتن تنزیکی چلکسو چلوپینجو ولایه رو خان دوری پنجاه کسیج بین بلام ولای کاکوسرد دوری چلکسیج بین ولای دکتر برهم جابو ولای گوران هر وها ولای کاک حمی حاجی محمو سوشالیز ولای ماموسا علی باپیر ولای ماموسا محمد اوسا او امینداری گرتوبو بو لای جنابی کاک مسعود بو لای همویان چوین و لای کاک مسعود لراسیا که من با لطفی برادران منیان دانا که قصب کم من لزمانی باوکی او بوم باز کرد که باوکی پیاوی که گوره و کرد پرور بو پرسورای لگل خلقی عشایر بو کاتی که تایر حیاته سرکب کن ل منطقه رانیا پیای عشایری ام ولاته همی کو بوله و بو خلبالگی کی زور بو تایر حیا خطبه کی دامن ببیر ما و زمله کی متوسطه و مکاتا باسی اوی که که عراق یک عراق کس به تبانه بی جعبیت و عبدالرحمن بزاز بی عبدالسلام عارف بی هر کسی یک بی تایر حیا بی عراق یک عراق و جابون وینیا او کاتا وای تبیرم بیانی 29 حزیران دوای او جنابی ملام صفاق سیلگل خلق که کرد و تی او ما ندانه اتانوه او با رازی بین پیو نشتانوه با شرقین لگلان من امانم بود جنابی که اگم سعود یه رای او و دوام لیا کرد و تم من حذف کم تو سرایی کردی سرایی پارتی نبی بتنیا و کو کرد تعامل من لقلاب کی ایم خالقی سلیمانی و گرمیان رانی و قلادز و آهست کین جناب هیچ لطف دنیا لقلا ایم هر لیار داد کتاه و نه ایمان لسلیمانی بیلی من نپرسی تو سردان من نه کی ام جال بینی خویان و گرنا من باسم بکر که حقا ریک بکون وزیر کانیان بگری تو اعلام را بگیرن پیشش خالم پیاود لسر او جلیه بول جوران بلا معدی پیادن اعلامیان را گرفت فعلاً آوان اعلامیان را گرفت و اوتیشی لسر قصی او کوبنو یک ریا خین هم حزب سر و حزب کان کبیان کوب بینوا بو اوی چهار سرک بو از اکب دو زینوا و او درباره نوتو پاره و معاش و وضعی که لکردستان و برستی و آنهای لگالی باسم کرد
حتى بيام ودوتم كاك مسعود خلق أوسا بفقيري راحت بو لنوة كانا كقرانية كي زور بو خلق لقل يا أرجيا بلام لدواي اتفاق جناب تمام جلال وروخاني صدام كردستان زور آودان بو خلقمو دولمن بو همو دي كان سيريان كي لجاتي أوسا قدريجيان هبو يسهر يكا سهر يدو سهر لبرمالي وساوا منالين فيري خواردني خوشو راواردن بو ئێستا دووبارە هاتووەتەوە سەر ئەوە کە نەیان بێ لە دەوڵەمەنیوە بۆ فەقیری خەڵک تەحملی ناکە. دوو جاروتی ڕاستەکەی لە دەوڵەمەنیوە بۆ فەقیری هین نییە. بۆ نەوت لەگەڵی باسم کردوتی ئەوە هەمویان لیژنەن ئەندامی لیژنەی نەوتن من نازانم چەنە ڕاوچی لێدێ بەڵام هەموو حیزبەکان دەزانن نەوت چەنە ڕاو چەندێتەوە. ئەتوانم بڵێم زۆر داوام لێ کرد کە بە تەنگ کوردستانەوە بێ زروفێکی سیاسی هەیە ئەمڕۆ لەو زروفە سیاسیە لە شەرقی ئەوسەتا کورد ڕەقەمە بە تەمان کورد شتێک لێ بکەن. ئەگەر ئێوە یەکێتی و برایەتیتان بە قووەت بێ حیزبەکان بە دڵنیاییەوە وازمان لێنانن ئینشاڵا بین بە دەوڵەت ئەو بەڕاستی لە سەر قسەکانی من هیچ جاری نەبوو و زۆر پێی خۆش بوو کەوا بێ هەتا من پێم وت کاک مەسعود حقا پێنج خان و دروست بکەی ئەلێرە بۆ سەرۆک حیزبەکان لە نزیکی خۆت بن کە شتێک ڕووەدا با خۆتان کۆ ببنەوە بە هەر پێنج لاتان چارەسەرە کرێ بەوە ناکرێ وتی ئێمە بۆ کۆبوونەوەکان بانگیانەکەین ئەندامی مەکتەبی سیاسیە نێرن لێرەش ئەوان هیچیان بەدەست نیە ئەڵێن با بڕۆینەوە ڕێی بێنن کە ئەڕۆنەوە نایەنەوە گلەییان هەبوو لە کاک مەسعود زۆر گلەیی هەبوو بەڕاستی من شەخسی خۆم قسەکانیشی هەموو بەڕاستە زانی یعنی ئەوەندەی من تەقیمی کاک مەسعودم کرد وام هەستە کرد پیاوێکی کورت پەروەرە زۆر بەتەنگەوە دێ زۆر مشورخۆرە بەڵام زەختێکی زۆری لەسەرە لە هەموو لایەکەوە و شتەکان دەوروبەرەکەشی وام ئەبینی دەوروبەرێکی وانە بێ کە هەموو شتەکانی بەڕاستی و دروستی بدەنێ ئیتر بۆ حیزبەکانی تریش کە چوین بۆ لای یەگرتوو بۆ لای ئەوانە ڕاستی ئەوانیش هەموو هەر کەسە معاناتی خۆی هەبوو ئەوان خۆیان بەوە ئەزانی کە زۆر دەسەڵات نین و هاوکاریان ناکەن یارمەتیان نادەن و ئەوانەی کە ئەندام پەرلەمانەکانیان ئێڵێن بۆ کورد جێبەجێ نابێ بەڵام ئامادە بوون بۆ ئەوەی هاوکار بن بۆ هەموو کارێکی چا کاک شێخ تۆڕات وەکو کەسایەتیەک و سەردانی کاک مەسعودت کرد و سەردانی هەموو سەرکردەکانت کردووە پێت باشە لە ئێستای ئەنجومەنێکی سیاسی یان ئەنجومەنێک بۆ کوردستان دروست بکرێت وەڵای ئەوە خەوی هەموو کوردیەکە بەڵام من بۆ خۆم لە ڕاستی دڵپاکانە قسە ئەکەم ئەوەندەی کە بیبینم ئەوەندەی سیاسەتیشمان گوێ لێبوو بێ یا لە دوورەوە بینی بێتمان ئینسان کە خاوەنی فکری سیاسیە بێ لە کاتێکا کە خلاف لەسەر مەسئلەی فکری سیاسیە بێ ئێمە بڵێن کوردستان حکمی ذاتی هەبێ حیزبێکی تر ئەڵێ نەخێر فیدراڵی بێ حیزبێکی تر ئەڵێ کۆنفیدراڵی بێ حیزبێکی تر ئەڵێ سەربەخۆی بێ ئەمە لەم کاتانە مەوزوع فکرە بۆ میلەتەکە لەبەر ئەوە زانا و داناکانی ئەو حیزبانەکە کۆ ئەبنەوە ئەتوانن ڕێگا چارەیەک بدۆزنەوە کام شت هەڵبژێرن کە بۆ کورد گونجاوە لەبەرەوە ڕێکەون بەڵام ئێستا هەمووی مەنسەبە و پارەیە و نەوتە و کڕینی حیزبەکانە لە دەرەوە و حیزبە گەورە حکومەتە گەورەکان و دەوڵەتە گەورەکانی بەڕاستی تا ئێستا یاریمان پێکەن و هاتووتن تەناوە بۆ بەرژەوەندی خۆیان بە دەرەجەیەک لێیان تێکداوین بەڕاستی باوەڕ ناکەم ئەمان بتوانن ئەوە بکەن و دروستیشیکەن ناتوانن وەکو پێویست بێ ئەینا بەڕای من ئێستا کورد پێویستی بەوەیە ئەنجومەنێکی سیاسی لە هەموو حیزبەکان دروست بکە حتا خەڵکی عەشایریشی تیابێ خەڵکی مەدەنیشی تیابێ کە لە حیزبەکانان نییە خەڵکی شارەزای تیابێ خۆ تۆ ئەمڕۆ دنیا دنیا ئیقتیسادە ئەگەر بێت و خەڵکی ئیقتیسادی نەبێ پرۆفیسۆرت نەبێ کە لە ئیقتیساد بزانێ منە بێت چی لێ بزانم ئێمە لە ئیقتیساد شارەزانین ئەم دەور و سەردەمانەش حکومەت بەو پیاوانە ئەڕابە ڕێگاوە کە شارەزان لە مەسائلی ئیقتیسادە لە مەسائلی سیاسیە لە مەسائلی دەوڵەتداریە ئەوە تا هی ئێمە دەوڵەتەکەمان باوەڕم وایە
لزمانی کن و عشایریا دولتکانی اوان بهیست رو بتواناتر بوا لم دولتیم هیچیم کاغذی اویتریان نخوین نوا و همون لیکتریا خوینن کسیش کسی خورج نایو و یمن لیره ولی رگایم کنالی او دعوان لیکم او انجومنه که جوم لیو و جو بیسیش بوم خلکی تریش دعوی کردوا بپلا دروستی بکن بپلا بدم ملتکان و بین ام فرصت ام هلی که ایسا های لدس ما درچو ناگر رتوا لسطا پنجای کردوسان من لدس دا بخورایی ببیه هیچ شتیک او نخو من بچوک کردوا اگر ببوانی ام دولتانو نبو ایسا توزیحات بوینو تایم احسر حدودکانی شان لیسند بوینو معنی و ایما خو من بو خو من بمسائلی عسکری نتوانین روبروی دوشمنکان من بینو بخواندن و خوانواری و پیاوی شارزا گندلکاران دور بخریته ول لم دولتا پیاوی چاکو خاون اختصاص با لایشکان و لایدارکان دابن ریب دل سوزانه با تایبتی سترچا و مالیکانی کردوسان کسی دل سوزو دست پاکی لیبه خمخوری ام ملت بیه پید باشه که اگه مسعود بکرید بسروکی و انجومنه والله امرو کسیره که براوردی که اگه مسعود که لگل همویانه لهر همویان دل سوست رو چک دره بلام اوش لعاستی پیویست نیه بلام ایتل لما چک در هر نیه خوزگه چک در بایه بلام امرو که اگه مسعود همو ما نزانین به نسبتی دره و به نسبتی نه و پیاوی که در کوتوه و اتوانم بلیم هم لکردوسان شرمیلی یکن همو لایه همیش لدره و رؤسایی همو دولتکان ناسه و لگل همو حزبکانی دره و پیوندی هیا و انسانش که یکی چی کر با براگه و رعبه یکی که دیار بی و خلق بی ناسه اینا ایسا من کسی تر نبینم او توانایی ها بیا لو زیادر رنگ کاغذ مسعود خوب لیه اوه من ابم یبایی که کیتر بیه با برای گوره بالا مگر او کس خوبولی که اوه خوی دوباره هم زر ل مثلا نتوانیتی کمان ده مهم هواه امر رو روی که بر رجای که کرد بر او سرفرازی ابا پیاده قیادی بکاو باقی که جویلی بگری بو اوی مسیر کتیج نشه اگر نیکن تیکشه دل نیابن یا وگنجن ام سال بیه، دو سالی تر بیه، سه سالی تر بیه، اوان یاری که انتا آبو ایما بمشه و بوین دلنیا بین ابی ببینه و برژرده سی ملتان باشه، من اموی لبابت سیاسی دور بکم و بیم بابت کمالایتی کنو ایو وکوی که ایشی کمالایتی اکن او کشانی که دین الهی او چی کشه اکن زیادر قضی کن چین؟ والله دیاره کشه که دیت الهی ایما لهمو لاتی که قضا یکی که لوانی که اما یاسای لوزیرکه انا و بو فراشکه انا لبر خاطری اما وزارتکه دروس کراو لبر خاطری ملتکه بو اوی یاساها بی خلق لجیر بالی یاسا غدری لیا نکری مالی نخوری حقی خوی بو بگررتا و اوی اما بداخی که زور و لوزیرکه مانا و بتایبتی لحمو حاک مکان سلیمانی و یکی که آن شارزانین لمسائلی کمالاتی و یکی که آن ملتکی خوانی آن خوش ناوی و یکی که آن شارزانین لقانون ها هندی که آن خیوندوتا و بدلنیایی و لرگای حزبکان و گیشتون بحاکمی این ایسا کمال حاکمی چاک هیا اگر حالی بجیری ببیلانی بی که بحاکم او پیوانه اتوانن خزمتی ام ملتب کن او وقت او ارکانه لسرشانی امنابه بدل نیایی و لجن طلاق دان، لجن بشودان، لجن توران، لخلو خرمانی اکتری سوتانن، لبرینار کردن و لکشتن سرجمی کش کمالایت یکان امرو لسر دستی ام پیوانن که هر یک لسنور یکا داما و بدستی و خریکین به همو لایکمان تعاون کن لبین اکتری پیوکان بوی کو بین و بتوانین کش یک چار سر بکن بلام لگل اوی شاکه دیت سر مسائلی قانون به هیچ جوری هاوکاری من ناکه یعنی موضوع اکان من لیت یک دن حاک مکان و ایستا شخصی مناسب لمکانی مناسب آنیا با امو دلنی ایو پیت بلیم لسلیمانیا لمدیری ناحی کان و بو خایم قام کان بو مدیری دایره کان بو مدیر عام کان هموی با خزمایتی و با محسوبیت و منسوبیت خزمیه که دانه و اینا با گالتا دانن را
یک پولیس یک آسایش امرو لولاتی ایما واجبی خوی بزی نادینه ابینی چوار روش دوامکا و سیر روش لمالاوی و گلی کی شتی خرابی شکا بناوی اوی که منصبی که هیل آسایش بوی باور من با ام حکمتا نیه که بتوانی اداره ام ملت بده اما خسی من نیه من رنگ لها مشوینی پاریت راو تربم لخلق به هر جگه ها کابرم تالی به خرابه نیم خرابش هم نکرد ایتر با چی بیلیم بلام من با خواه پیانه لیم باورتا بی اوان فیریم تن تنو آنه بون لکیس یعنی چه لدست یعنی دیت سره و امجا نفرت و نعلتی امی لتش یعنی با چی فریای خواه انکه اون باش ساعتونه تنیو جنگی جوانی آوای شیخ مصطفی اما ویل شیخ دلیری کوری شیخ مصطفی بپرسم که هر گندکه با نیوی باو شویتی برساری لسر اولی بکم آیا شیخ دلیر چون توانی اوتانا ام جنگی ام ناو چه وکو خوی بیلنا و جوانی بیلنا والله اما هل لکونه ها یعنی باو کشم احتمامی با دار و درخت و سوزای و باغ داوا و اوشی که اما جنشینین لیره جنگا واجبی که رئیسی همو کسی که احتمام به جنگا بداد و پاراستنی جنگا دلالت لپیشکوتنی او خلقی که تیاده آنیشه و امن هل بدایت و زور هولم داوه با باخی که زور و سوزایی که زورم کردوه که ببی اوی که استفاده هبه هر با سوزی و جوانی یعنی همو چوارچه های گنده که دواله کرده؟ همو چوارچه های به نسبت دوروبری دیو او شاخش که برای انبر معنی لسالی نو پینج و نمانی علاو داری لیه ببرن الا تحسینات نمی یعنی هل پاچین بای پیویز بو بی با سوتانن کوکات نو توشد نبو دارکان وکو خوی ما و بلان بداخو آگری کوتا و لمسالانا دارکان من زوری سوتان و فوتان و آوانه لناو دی کس جگر خواردن نیا امجا ورقه و کاغذ و بطلی او آنه رنگه و بینیو تانه لا هیچ شونی که هیچ تگلوانه نبینن لا همو شونی سطلی خول و آنه دن را اگر شتیکه بو خلقی خاطه نبین یعنی ایره ولایتی که بچوکه لکردستانه؟ والله لو روانه و لروی راو نیلانی راو نکردن و دار برین و جگر کشانه و بله زور باشه. خیلی هم گنده چند کسن، چند مالتی های اجیلی است؟ حدودی 23 مالتی های ایره. چند کسا به دانشتوانه که؟ والله بیضابط بلیم چند کسا به عادتا معدل وره گری به پینج و حود وره گری. اونده ها. دیهاتکانی قراخ همو دیگ که اسی ما 86 دیه به حساب ایسا. بلا میتر دیه من کم هی بگاتا 20 مال یا 25 مال. یک دو دیه نبیه. ایتر باقی که ایتری لدو مال و سه مال و دست بیه که حتی 20 و 25 آنه زور باشه من پرسیاری اوه بکم لیره لم گنده کچی که جنابتان حل کوتوه که اندامی انجومن اینیون رانی عراق بوا لبواری افرتانه ایشکا پال پشتی جنکد لکردوسانه دو کباو که رزانی شیخ دلیر چی پی الی و چون پال پشتی اکید والای دیاره همو ازانین و همو دنیا شوایه تیر به یک بال نفره لبرو ملتیش ل نیرو می پیکات و ل پیاو جن پیکات و مفروض رهز ل بینی جن و پیاو بی و اعتباراتی بود کی بالا من پرسیدی کم بالا با مرجی هول کوابی هولی هول دان بود جن و بکری که دور کنه ل کاری خرابه چون کم هر پیاو که حزکا هاو سرگیریب که ایما طبیعت منوعه ایشتا طبیعت عشایری که حزه که این معلوم نالمان لکه دار نبیه بوی با بوچونی من دوراتی روشن بیری بکریتا و بو جنان و بو پیوانیش بو اوی بتوانن نکا جنی که خیانتا که خیانتی زوجی که خیزان یک عائله یک عشت یک ناشری نکا دفاع لو بکریه من پیم باشه دفاع که لو بکریه
که چوسانوی جنان لنانی پیوانه او حل بگیری و به یک با وکو هاوری او هاوسر سیری یک تریب کن و جنی رأی هبه لهموشتی که رأی ور بگیری امش پیویستی با وریا کردنه و دیار کاملگا لپلکانی کاملگا لمستمعی بدایی و هاتو تا ایسا گیشتوی نتا ایره ایمه هشتا نچوی نتا ریزی ولاتانی پیش کوتو و کوچیانی آوان بچین. هشت همان عناتی که آشاعری من هی. لبروا ناتوان رحم و آزادیه که تواتو بدی بچن با عرضه خوبه. چون که زمانی خالقی کاملگای اما تیج وقتیر وقشیر. حتی اصلا من پیامعال ولاتی اما اگر اصلا من پیامکم لیره خدمتیک من لهولیر آفرتیک پی خوارد آبنی لیره من خفتی پیخوام پیم ناخوشه. که وقتا عبی به مرحله کاملا قبرین. ایستا وریا کردنوا و شیار کردنوا لسر رزو لسر خوشویسی و لسر حافظر و لسر پیکنانی خانواده بخیو کردنی منال. باشی و اهتمامی پی بدري. و من خورم لم هفته شهر رامس باردو قد دفاع لوانه نکاکلا لسر خیانت یا تیکدانی خیزان ارون. بلام لگال کش نیشینیم حذف کم آنها بگیریم و ببریم آو جگایی که وریان کنوا و شعریان کنوا واین لیب کن که جاری کیتر دان و غلط کانی خوان ابریان و جاری کیتر شتی وارون نده. بلام دفاع لیا کردنیان لایمن با خم غلطه. بلام و شعر کردن واین لایمن شتی کی چاکه؟ هر تیک رای آفرد نبی وار بکوی یک بلی دفاع ل آفرد کم. به دفاع ل آفرد کی که آفردتی کی چاکو پیازون میلیگه؟ آفردتی کی چاکو پیازنی تردنی؟ آفردتی کی چاکو بچه‌ای کی سوغل لعنتی پیاو که ایسیر کریه؟ یا لعنتی هندی که سوا؟ او شعر کردن و با پیاو بورجن هب جنکان بزنن چون تعامل کن لگل پیاو کنه پیاو کنی رو هر دو لعنت ببینن کسی اند کسی اند جورتر نیه. ریز و حرمت و خوشویسی و سوز دبینی آنها بیا باشترین شد. نظر باشه. باز دواکری که شیخ دلیر پیوندی که هاوریانی لگل نوشیدوان مصطفی ها با تاوکو پیش اوی وفاتش بکاچن جاریک و زور پیه که دانش نقصه ان کردو. اکتوانی کرتی که اومان پیه بلی باسی چی تان کردو و که تاجر که بیکتری تان بینی و باسی چی تان کردو. که نوشیدوان پیاوی که زور گوره بو و پیاوی که سیاسی بو پیاوی که خوانوار بو پیاوی که آبوری ناز بو براسی هر چی صفاتی جوان هیا تیایا بو و که اگنو شیروان هیچ کاتیک بیری لونه کردو با پیاوی که گوره سیری بکن هیچ کاتی چاوی لونه با پی بلین قربان و جناب تو اوانه هر حزی کردو ساده و ساکت تعاملی لگل آب کرد هیچ پی نخوش نبو لمزیسی که اگنو شیروان نشان داده با پیاو بی خبال کوی هموی بلاو اعتیادی بو لمسائلی خواردن خواردنی هر زور زر بلاو اعتیادی بو اگر نانو دوی ماسه هر شتیک بو بیا قد نیوتو با او بخوم و با او مبیو اویه نابیتی انا بردستی بیخوا بویا براسی پیاوی که نوازه بو لولاتی خومانا که پیاوی که واحه بی اونده دل سوزی فقیر و هجار بی اونده پاک و راز بی لگل هاو رکانیا اونده رقی لخائن و گندل و پولکی بو بی قد چاویشی لیه نپوشیون اگر دا صلاتی یکم بوایا باورت بی امویانی رمیه کر اوانی که گندلیان کردو، آوانی که تعدایان کردو، بعضی تشتی ناخلاقیان کرد، کاغن شیروان آوانده گوره بود. من کل شاخیش بود زور بینیوما، و زور هاتو تمالی خومن بود ایره، که هاتوی شتوا لدره بود سردمی کرد، چند هاتوی تو سری لیم داوه هاتو تا آوائی، و لگل ایما وکو عائله یک خوی حساب کردو، و ایماش همیشه بتعبتی باکم رنگ لعیم زیادتر سیری کرد بیا وند خوشی بیستوا و ام دعایش که جاب و تولای کتی و با گوران من همیشه سرم لی داو پیم لی نبری و چو متلای همیشه حذی به یک ریزی بو رقی لگندلی بو رقی لوکسانه بون که منصب کانی ان بکار دیانن بو دسکوتی شخصی یعنی حذی که دولتی کمانه بیه دولتی که راسقینه بیه او کسانی که ل دولت ها کار کن تکنوکرات بن، او کسانه حکومتداری ولاد بزنن ببن بر رجاو. بلام بداخوا هیچ همی بپیشوانی خواست کنی او روی بر رجاو. که اگر نوشیروان با آن زور زور خفته خورد،
زۆری پێ ناخۆش بوو و دائیمەن ڕەنگە زۆر شتیشی هەبێ لە سەر محاسەبەکردنی ئەو جۆرە کەسەستا تۆ ئەمەوێ پێم بڵێ پەیامەت چییە بۆ نەوەی نەوشیروان مستەفا مامجەلال کە خۆیان لە ژیان نەماون و نەوەکان و کوڕەکانی کاگمەسود کە خۆشی لە ژیان ناماوە تۆ چیت هەیە بۆ ئەوان پێیانەڵی وڵی حەقا بزانن چونکەم ئێستا خەڵکی ئێمە دەمەکاتەوە ئەڵێ کوڕەکانیان بوون بە شێت کوڕەکانیان وها مەسئولەتیان داونەتی ماندوو نەبوون لە خۆشی وڵات و لە حکومداری هاگەورە بوون و هاتوونەتە پێشەوە ئەوان بۆ ئەوەی وا لەو خەڵکە بکەن کە ئەمەیان پێنەڵێن ئەبێت دڵسۆزترین کەسی ئەم میلەتە بن و هەموو شتێکی باشیان بۆ میلەتەکەیان بوێ و حەقی مافی چارەی خۆنووسین بۆ گەلی کورد هەدەف و ئاواتیان بێ ئیتر بیر لەوە نەکەنەوە لە نەوت و لە پارەی نەوت و لە دەوڵەمەنی و لە ئەرز و لە خان و لە سەرۆت و سەرمایە هەمویان سیر بکەن لە پاشاکانی هەموو دنیا لە قاعدەکانی هەموو دنیا بەتایبەتی لە بەهاری عەرەبیە ئەم هەموو قاعدە عەرەبیە ئەم هەموو قەسر و شتانیان هەموو کەوتە ژێر دەستی میلێک سەیری شای ئێران کەن گەورەترین دەسەڵات بوو چی لێهات دەسەڵات بۆ کەس نامێنێ وا بکەن خۆشەویستی خەڵک بن ئیش بکەن ماندونە ناسانە ئیش بکەن و سیاسیانە کار بکەن بزانن هەرچی بۆ میلەتەکەیان باشە بیکەن ئەگەر وایان نەکرد ئەگەر بیریان لە شتی تر کردەوە باوەڕت هەبێ میلەت قەت خۆشی ناوێن و قەتیش پیان ناڵێ چاکە بۆیە باشترین شت بە خۆیان ناپچن کە ئێستا هەن هەر سێلایەن کوڕیان هەیە ماڵی بەرزانی کوڕیان هەیە و تا حکومدارن بە تایبەتی جونگە ڕئیسیەکانی حکومەتیان بەدەستەوەیە وانەزانن خەڵک کوێرە خەڵک چاوی لیانە خەڵک ڕقیشی لیانە بەڵام ئەگەر ئەوان ئێستا بتوانن ئەم کاتە بە دڵ و بە جیان خزمەتی میلەتەکە بکەن وڵا هەموو خۆشمانەوێن و هەموش دوای خێریان بۆکە زۆر باشە کە باسی سیاسەتەکەین باسی سیاسیەکەین باسی مامجەلال و باسی کاگنەوشیروانی و باسی ئەو کەساناکەین بابەتێکی تر دێتە پێشەوە کە لای کورد تۆزێ جێ گومان و هێشتا بووی ڕوونەبووە ئەو شەید بوونی شەید ئارامە تۆ چی زانیارێک تێ دووبارەوە لەسەر شەید بوونی وڵای شەید ئارام طبعاً منەو کاتە لە سلێمانی بووم شەید ئارام یەکێک بووە لە فەرماندە سیاسیەکان و پیاوێکی دڵسۆز و پیاوێکی خەمخۆر بووە ئەو کاتێک کە ئەو هاتووەتە دەرەوە دێبە دێگەڕاوە بەڕاستی هەر لە توانای ئەوە هەبووە کە باری تەندروستیشی تەواو نەبووە و لە دوایە وای کردبوو لە گوندی کە تەنگی سەر شوێنێکیان بۆ دابین کردبوو کە لە ناویا چاپێ کرد و بەیانی دەرە کرد و تەوجیهی حیزبێ کرد و ئەو کاتە ئەو وەکو سکرتێری یەکێتی نیشتیمانی وا بوو لێرە بەڵام بەداخێکی زۆرەوە ڕۆژێک پێشتر یا چەند ڕۆژێک پێشتر هاتبوونە تەنگی سەر لەگەڵ مەفرەزا ئیخباری کرابوون کە ئیخباری کرابوون بەڵام پێشمەرگەکان ڕۆیشت بوون ئەو جێما بوو ئیتر ئەم ئیخباریە تەسەورم وایە هەر بۆ مەفرەزەکە بووە بە تایبەتی بۆ شەید ئارام نەبووە بەڵام ئەوان کە وتوانە ئەوە جاش هاتوو ئەوە بووە شەید ئارام لە شوێنەکەی خۆی هاتووەتە دەرەوە بۆ ڕێگا ڕۆی و تفەنگی پێ بوو جاشەکانی لە ناو دیاوون کە سەیریان کردووە بە سوتفەوەکو خەڵکی دیی گێڕنەوە ئەمان پرسیویانە ئەو پیاوەشیە توانە پیاوەکەەوە ئەڕوا بەڵام لەو کاتا خۆرەکە لە شانی تفەنگەکەی داوەکە وای لێ کردووە بریقەی هاتووتیانە وڵاوە چێکی پێ دوای کەوتنون و وەحاصل بریناریان کرد و دوای شەهید و نەیشانزانی شەید ئارامە هەروەیان زانی پێشمەرگەیەکی یاعتیادیە و ئیتر دوایی خەڵکەکە زۆر زۆر متاثیر بوو چونکەم شەیداران بەو ماوەکەمە ئەمەندە خۆشەویستی خۆی جێ کردووە لە ناو خەڵکە خەڵک وایە زانی محەمەی مەهدیە هەموو دنیا ڕزگارەکان نە کوردستان ڕاستە من ئەمێ باسی ئەوەش بکەم جەنابتان وەکو من بیسووم و پرسیارم کردووە لەسەر ئەرکیشانی خۆتان کۆمەڵێک کەسی زۆر هاوکاریەکردن لە لای ئێوە خزمەتی کۆمەڵە کەسی زۆرەکەن چەند کەسێکتان هاوکاری کردووە کە تاهین ببی ئەمانتان لەسەر چی بنەمایە کردووە ئێمە طبعاً ناوچەی ئێمە هیچ دەرامەتێکی نییە لە کاتی خۆی یاعتیمادی ئێرە لەسەر تووتن بووە کە منتیقەیە بۆ ئیجازەی دراوەتی لەلایەن ئینگلیزەوە بۆ تووتن تووتنیش کە هاتۆتە بەرهەم و فەحز کراوە خەڵک ژیانی لەسەری بووە و هەندێ گەرموجۆشی هەبووە و هەندێ حیوانیشی هەبووە یعنی بە ژیانێکی فەقیرانە ژیاوە زیاتر قەراغ مەشهور بووە بە مەڵبەندی ڕۆشنبیری لە سەردەمی مەلیکا حدودی نۆ مەکتەبی تیا بووە
كأمل له هيج ناحية وقزائك ترى نبوه وقراخ لكاتي شورشش محموه قزابوه سنعاو يكيك بولا ناحية كاني بلام لدعايا كشورشش محمو نما قراخيان عقوبة دا لقزاو كريان وبناحي وناحي كي بيادة صلاتو باربوت دیهاتی که زوری لسر بو، جیانی که زور ناخوشی هبو، همیشهش ملبندی شورجیر و شورجگران بو. یعنی باوشی خواهن که دوتا با پیشمرگه با تایبتی کمالی رنزرانی کردوسان و یکیتی نشتیمانی و شید آرام کلم ناوچه بو، اگر لقراخانه بو نایزو همویانه گیرن. بلا هم خلقه که ایمه، خلقه که روشن بیر بون، هم شورجگیرش بون. پناین داون به هم مشکلوشی هویه. وی اوه بوته هوی او که قراغ آودان بو و حتی مام جلال من چوم خزمتی منظمه کرای کنار در ایره من باسی قراغم بو کر یک سروتی قراغ مستحق دعای میدیکو ها تر لسرخصی جنابی مام جلال بو میدیکوشی نرده قراغ ها که کامل ایشو کاریان بو کردین لدعای او ظروف توزی کیتر گورا هجرت او سال شهر و بلادی و امجا ورده ورده خلق چونکم هیچ کارو کسابت یعنی من برای اوی ارویشتن من لگل که اگنو شیروان قسم کرد لگل که کسرت قسم کرد که وقت سروکی حکمت بو بو خراق براسی زور مردانه دستیان بود ریش کردین اتوانم بلیم خلق کمان بگشتی مگر تاکو ترایا اینا همو کسی که معاشی هی لپیرو جنو بسالا چوانو لكم اندامانو لا شهيدا كانوا حتى ديت السر اواني تلبى فراشي مكتبو بهي خسخانه وبا مجوري مزقوتو خلق كمان بزوري بو واتوان بليم زوريني زوري من كردومه بقايمه وبردومه تلايكا كوسرد ولا دعايا لاي دكتور برهم تعين كراون اويش هو السبب كي ابوك اگر بيتو او تعين كرنا نبوا قراخ شغل ابو شون كم هيج جاني كي تيانو يعني حقي خويا انا خلقك ك بدنيايه و ايما سوتان وقصف وتمشيط حتى شي شتا كيما باران و امانه همي بنسي بقراخ بو ببردوامي تيار خاني كان كرد بو بو منطقه قراخ ك بيجمرغا ومفرزيت يا ابو يعني اتو انا بلهم همو جنو منال هيج بقدر بيجمرغا ماندوبون بقدر بيجمرغا رايان كردو ای باشه شونه کانی تر اگر برآوردی بکی به حیاتی پیشمرگی تیانه شو قصف نکراون شری تیانه بوا اما ایسا اگر برآوردی ایم بکن لگل آوانا نابه قراخ حق پرشی شیری هبه لخزمت کرده راستا او تری تو او کاری خلقی که فقیر فقرای زور شکی کاری خیر خوازی زور والا ایشالا تقصیر من نکردو و خلقه که خواه نزانن اتوانن او پرسیاره لخواه هم کن خواه هم پرسیارم کردو او آلن که زور هاو کاری یعنی بدل نیایی و تخسیر من نکرد و حزکم خوم نانم نبی خوم هیچ من نبی حزکم خالقی قراخ نمونه بن. زور زور سواس تکین دست خود به سواس تکین بامی آن داریم که قبول من یه زور بگرم و با خیرات انتان کام یا خواب خیر بین نمونه ای وش زور بیم راست یعنی که هیا و کو خوی انشالله همی بگین جگای خوی بویل ناوچکانی تریش رو ببینن سواس تانکین هر بچی. زور سواس تانکین. لهج ولاتی که دنیا و لهم ولاتان دنیا گرشانازی با قصر و قصور و کمال اجزانا و کسایتی و چنشتی که جواز آب کن لکردستان جگا لوی کشانازی با کمالش تیترکری با شورش با پیشمرگ با سرگ با سرکرده اما لپال امانه و کمالش تی جور معنیه که آوانش کسایتی و پیام قول کن معنن که بونت چاره سرکری کمال پرسی گرینگی سیاسی و کمالیتی و کار آسانی بوها و نشتمانیان زور زور سفاستانه کین تا خدمتی کیتر خواتن لقلبه